دەورێکی گرنگی هەبووە لە سەرخستنی شۆڕشی گەلەکەمان و لە هەموو قۆناغەکاندا یەکێتی نیشتیمانی کوردستان ڕۆڵی پێشەنگی هەبووە بە خوێنی شەهیدەکانی بە ئارەقە و ماندووبوونی پێشمەرگە و تێکۆشەرەکانی ڕۆڵێکی گرنگی هەبووە لە خەبات و تێکۆشانی کوردایەتیدا و توانیوێتی وەکو هێزێکی گەورەی گۆڕەپانی تێکۆشان و خەباتی کوردایەتی شۆڕشەکەی شۆڕشی نوێ لە ڕاپەڕینی ئازاری نەو یەک بە سەرکەوتن بگەیەنێ و لەو کاتەشەوە وەکو هێزێکی گەورە لەسەر ئاستی کوردستان و لە عێراق هەم لە حکومەت و پەرلەمانی کوردستان هەم لەسەر ئاستی عێراق یەکێک لە هێزە گەورە و پێکهێنەرەکانی حکومەت و پەرلەمان و ڕۆڵی دیاری خۆی هەبووە. بەڵێ، ڕۆڵی یەکێتی نیشتیمانی کوردستان لە قۆناغێک لە دواییەکەکانی کە لەم دوایی رابردوودا کە عێراق بە کۆمەڵێک قەیرانی نەخوازراو تێپەڕی ڕۆڵی یەکێتی لەو کاتەدا چۆن هەڵسەنگێنراوە؟ تە جەنابتان خوێندنەوەتان بۆ ئەو کاتەی ڕۆڵی یەکێتی چۆن بوو؟ ڕۆڵێکی دروست و تەندروستی بینی؟ یەکێتی نیشتیمانی یەکێتی نیشتیمانی کوردستان هەر لە دوای پرۆسەی ئازادی عێراقەوە ڕۆڵێکی گرنگ هەبووە بە تایبەتی سەرۆک مامجەلال وەکو سیاسیەکی گەورە لە نووسینەوەی دەستووردا دوایش وەکو سەرۆک کۆمار ڕۆڵێکی گرنگی هەبووە چەتری کۆکردنەوەی هەموو پێکهاتە و ڕەنگ و دەنگە جیاوازەکان بووە یەکێتی نیشتیمانی کوردستان هەر لەسەر ئەو سیاسەتەی سەرۆک مامجەلال هەنگاوەنێ لە قەیران و کێشە و گرفتەکانی ئەم دوایشە یەکێتی نیشتیمانی کوردستان هەوێنی چارەسەرکردنی کێشەکان بووە و دەوری گرنگی بینیوە و توانین بڵێین وەکو وەفدی مفاوزیش کە بەڕێز کاک قوات تالەبانی جەگری سەرۆک وەزیران لەگەڵ وەفدی حکومەتە توانی ڕۆڵی دیار لە خاوکردنەوەی کێشە و گرفتەکانە ببینین یەکێتی نیشتیمانی کوردستان هێزێکە کە هەم لەسەر ئاستی ناوخۆی کوردستان هەم لەسەر ئاستی عێراق هەم لەسەر ئاستی ناوچەکە هێزێکی گەورەیە و خاوەنی مێژوویەکی گرنگە و قوربانیەکی زۆری داوە بۆیە ڕۆڵی ئەو هەر دیار و لەبەرچاوە لە هەموو قۆناغ و سەردەمەکاندا. بەڵێ، بەڕێز خەلیل، یەکێتی هەمیشە بڕوای تەواوی بەتوانای گەنجان و لاوان و ژدان هەبوو، هەر ئەمەش ڕەنگیدایەوە لە کۆنگرەی چوارەمی یەکێتی نیشتیمانی کوردستان کە گەنجێکی زۆری هێنایە پێشەوە بۆ ئەوەی باری لاری کوردستان ڕاست بکەنەوە. کاتە دەبێت لە ئێستادا لەم قۆناغەدا ئەرکی سەرکردایەتی تازە یەکێتی نیشتیمانی کوردستان چی بێت؟ یەکێتی نیشتیمانی کوردستان هەر بە هێزێکی نوێ بووە و لە سەرەتای دامەزراندنەوە وەکو هێزێکی نوێ وەکو ئەوەی کە هەر شۆڕشەکەشی ناوی شۆڕشی نوێی گەلەکەمان بووە و چەندین دروشمی وەکو ئاشتی و ئازادی و مافی مرۆڤ و مافی چارەنووسی بەرز کردووەتەوە و ئەو هێزە بووە و هێزی ڕۆشنبیران و گەنجان بووە بۆیە توانین بڵین لە قۆناغەکانی پێشووشدا هێزێکی نوێ بووە ئەمجارە لە کۆنگرەی چوارەمدا ئەم هێزە نوێیە زیاتر خۆی نوێ کردەوە کە توانی گەنجان و ژنانی گەنج بێنێتە پێشەوە بێگومان هاتنە پێشەوەی گەنجان و لە کوڕان و لەکچان لەم قۆناغەدا ڕۆڵێکی دیاری ئەبێ لە زیاتر پێشخستنی یەکێتی و گەرمکردنەوەی پەیوەندەکانی لەگەڵ کۆمەڵانی خەڵکی کوردستان و ڕۆڵی دیاریشی ئەبێ لە سەر ئاستی کوردستان و عێراق و ناوچەکەش وەکو هێزێکیش کە ئەندامی سۆسیال ئینتەرناسیۆنالە بێگومان لەسەر ئاستی جیهانیش یەکێتی نیشتیمانی کوردستان ڕۆڵی دیاری دەبێت. بەڵێ، لەسایی یەکێتیدا چی بکرێت بۆ ئەوەی کێشە بنچینەیەکانی هەرێمی کوردستان چارەسەر بکرێن؟ بێگومان یەکێتی نیشتیمانی کوردستان هێزێکی ئەساسیە و هێزێکە کە بەشدارێکی کارایە لە پەرلەمان و لە حکومەتی هەرێمی کوردستان وەکو لە بەیاننامەی سەرۆکایەتی یەکێتی نیشتیمانی کوردستانیشدا ئاماژەی پێکراوە کە لەبەر دیدی بەرنامەی سۆسیال دیموکراتەوە لەبەر دیدی بەرنامەی یەکێتی نیشتیمانی کوردستان لە ڕووی سیاسی و لە ڕووی ئابوریەوە یەکێتی بەرنامەی هەیە بۆ چارەسەرکردنی کێشەکان لە هەرێمی کوردستان و بۆ ڕێکخستنەوەی پەیوەندەکان لەگەڵ بەغدا و یەکێتی نیشتیمانی کوردستان هەمیشە جەماوەر و خەڵکی کوردستان
چاوگی خبات و تیکوشانی بو و هیزگ بو همیشه بخوین و بخبات و بتیکوشان برگری لما فکانی گلی کردستان کردوه لسردمی آزادی و لسردمی خباتی مدنی و ام سردمش تا یکیتین اجتماعی کردستان هر با پاریزری ما فکانی گلی کردستان و بتایبتی رنزدرانی بیرو بازو امنیت و لبرنامه نوی خویده لدوی کنگری اجتماعی لدوی کنگری یکیتین اجتماعی کردستان لسر همو آستکان لبرنامه کانی سیاسی آبوری کوملایتی فرهنگی کاربو او مثلا نه کات که بروای پیبو و خباتی بو کردو قربانی زوری بوداو همار کردنوی یاسای هەڵبژاردنەکان نکانو گێڕانەوەی شکۆ بۆ پەرلەمانی که کلا ئەرکەکانی یەکێتی نیشتیمانی کوردستان یەکێتی لئێستادا لەم قۆناغە دەبێت چی بکات تا شکۆ بۆ پەرلەمان و دامەزراوە حکومیەکان بگێڕێنێتەوە بێگومان یەکێتی نیشتیمانی کوردستان دوای راپەڕینەوە وەکو هێزێکی کارە لە حکومەت و وەکو هێزێکی کارە لە پەرلەمانی کوردستان هەمیشە هەوڵی داوە کە ئەو یاسایانە دەرچێت کە لە خزمەتی کۆمەڵانی خەڵکی کوردستان نابن و پەرلەمان وەکو دەسەڵاتێکی باڵای یاسادانان لە هەرێمی کوردستان سەرچاوی یاسا و بڕیارەکان بێت بۆ ئەم قۆناغە نوێش یەکێتی نیشتیمانی کوردستان وەکو پێشتریش بینیمان و لە داهاتوشا ئەبینین کار بووەوە کە پەرلەمانی کوردستان وەکو باڵاترین دەسەڵاتی تەشریعی لە هەرێمی کوردستاندا شکۆی هەبێ و شکۆی پارێزراو بێ و ئیش بۆ کۆمەڵانی خەڵکی کوردستان بە بێ جیاوازی بۆ هەموو دەنگ و ڕەنگ و پێکهاتە جیاوازەکانی کوردستان بکات و یەکێک لە بەرنامەکانی تری یەکێتی نیشتیمانی کوردستان ئەوەیە کە کار بۆ بکات ئەو یاساکان بە تایبەتی یاسای هەڵبژاردنەکان جارێکی تر هەموار بکاتەوە و ئیش بۆ ئەوە بکات کە لەبەر ڕۆشنایی دەستوری عراقا دەستورێکی گەلپەسەند بۆ هەرێمی کوردستان دابنرێ و دەستور ببێتە مەرجەعێکی باڵا بۆ ڕێخستنەوەی هەموو دەسەڵاتەکان هەموو سەرۆکایەتیەکان سەرۆکایەتی هەرێم سەرۆکایەتی حکومەت سەرۆکایەتی پەرلەمان دەسەڵاتی قەزایی یەکێتی نیشتیمانی کوردستان لە بەرنامەیدایە و لە دوای کۆنگرەی چوارەمەوە بەرنامەکانی لە هەموو ئاستەکانی قانونی تەشریعی حکومی و بوارەکانی تری ئابووری و بوارەکانی کۆمەڵایەتی و فەرهەنگی کار بۆ جێبەجێکردنی ئەو بەرنامەیەکە کە لە کۆنگرە دەنگی پێدراوە و بووە بە بەرنامەی کاری یەکێتی نیشتیمانی کوردستان بەڵێ هەمیشه یەکێتی نیشتیمانی کوردستان چەتری کۆکەرەوەی لایەنەکان بۆ وەرکاتێک پرسێک نیشتیمانی یاخود پرسی نەتەوەیی مەترسی لەسەر بوو بێ یەکێتی هەنگاوی ناوە بەوەی کە لەگەڵ لایەنەکاندا کۆ بێتەوە و یەک گوتاری بێنە ئاراوە دەبێت لە ئێستادا یەکێتی بە چ سیاسەتێک بە چ نەمەتێک لەگەڵ لایەنە سیاسیەکاندا پەیوەندیەکانی جارێکی تر توند و تۆڵ بکاتەوە یەکێتی نیشتیمانی ئەگەر لاپەڕەکانی مێژووی یەکێتی نیشتیمانی کوردستان هەڵبدەینەوە بینین هێزێکی نیشتیمانی و نەتەوەیی بووە لەسەر ئاستی کوردستانی گەورە هەمیشە پژیری لە هێز و لایەنە سیاسیەکان کردووە و قوربانی زۆری داوە و لەسەر ئاستی هەرێمی کوردستانیش یەکێتی هێزێک بووە دایمە بەرنامەی ئەوە بووە کە هەموو لایەنە سیاسیەکان بە جیاوازی بیروبۆچوون و هەموو پێکهاتە نەتەوەیەتیەکان بە دەنگ و ڕەنگی جیاوازیانەوە بتوانن لە هەرێمی کوردستانە لە ژێر سایەی پەرلەمان و حکومەتی کوردستانە بتوانن سودمەند بن لەو ئازادیە بۆیە یەکێتی نیشتیمانی کوردستان وەک ئەبینین لەم قۆناغەشا پەیوەندیەکی باشی لەگەڵ هەموو حیزب و لایەنە سیاسیەکان هەیە و بۆیە خەبات و تێکۆشانی یەکێتی و خەباتی مەدەنی یەکێتی نیشتیمانی کوردستان لەم قۆناغەشا بۆ ئەوەیە کە لەگەڵ هەموو حیزب و لایەنە سیاسەکانی کوردستانە پێکەوە بتوانن خەبات بکەن و هەوڵ بن ئەم قۆناغە سەخت و دژوارە تێپەڕێنن بۆ ئەوەی بتوانن خزمەتی زیاتر بە کۆمەڵانی خەڵکی کوردستان بکەن بەڵێ یەکێتی دەبێت چۆن مامەڵە بکات لەگەڵ حکومەتی ناوەند تا ئەو کێشانی کە لە نێوان هەرێم و بەغدا لە ئارادایە چارەسەر بکرێن و تیمی یەکێتی لە بەغدا دەبێت بۆ لەمەو دووە واتە لە قۆناغی داهاتوودا چۆن مامەڵە بکات بێگومان بۆ ئیشکردن لەگەڵ بەغدا و بۆ ڕێخستنەوەی پەیوەندیەکانی نێوان هەرێمی کوردستان و بەغدا
پێویست یەکێتی نیشتیمانی کوردستان بە هاوکاری هەموو هێز و لایەنە سیاسیەکانی تر کۆدەنگی کە بێ بۆ ئەوەی بتوانن لەگەڵ بەغدادا پەیوەندیەکان ڕێکخەنەوە و کێشەکانی ئابووری و کێشەی نەوت و هەموو ئەو کێشەی مووچەی فەرمانبەران و هەموو ئەو کێشانەی کە بوون بە ئاسەنگ بتوانن بێگومان ئەمە بێ هەموو هێز و لایەنە سیاسیەکان کۆدەنگی کە بێ و حەزم و توانای هەرێمی کوردستان پشتیوانێک بێ بۆ ئەو هێزانەی کە لە بەغدا و لە پەرلەمانی عێراق ئەندامیان هەیە و هەموو ئەو هێزانەی دەرەوەی پەرلەمانیش بۆ ئەوەی بتوانن جارێکی تر لە بەپێی بەرنامەیەکی نوێ و بەپێی ڕێککەوتنێکی نوێ لەگەڵ بەغدایە پەیوەندیەکان ڕێک بخرێتەوە و هەموو مافە دارایی و قانونی و ئیدارەکانی هەرێمی کوردستان بەرجەستە بکرێت. بله برس خلی سبارت با کرکوک و ناوچه دابرین راوکان لچارچیوی دستور دا یکیتی دبی چه هنگاوی اگبینی همیشه پیکاتکانی کرکوک چاویان لدستی یکیتی با بدستینانی مافکانین و داوه دکن با لمودو یا خود لقناقی دا حتو دا ببرنامه و پلانکی تروک هولی کردستانی بونی کرکوک بدا تو ریل لیشاوی تعریب بگره که لیستادا هست پیدا کرکا دیتا آراوه بێگومان یەکێتی نیشتیمانی کوردستان هێزێکی کاریگەرە و لە کەرکووک و لە ناوچە دابڕاوەکانی تر بەشێکی زۆری خەڵکی کوردستان لەو ناوچانەدا دەنگیان بە یەکێتی نیشتیمانی کوردستان داوە و یەکێتی نیشتیمانی کوردستان چەندین ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراقی هەیە بۆیە خەڵکی ئەو ناوچانە ڕوویان لە یەکێتی نیشتیمانی کوردستانە بۆ ئەوەی لە بەر ڕۆشنایی مادەی 140 لە قۆناغی نوێ و لەگەڵ هێز و لایەنە سیاسەکانی تری کوردستانە هەموو پێکەوە بتوانن چارەسەری هەموو ئەو کێشە و گرفتانە بکەن کە لە ناوچە لە کەرکووک و لە ناوچە کوردستانیەکانی تری دەرەوەی هەرێمی کوردستاندا سەری هەڵداوە و ئەم کێشانە پێویستی بە بەرنامەیەک هەیە و ڕەشنووسی بەرنامەیەک کە یەکێتی نیشتیمانی کوردستان و هێز و لایەنە سیاسیەکانی تری کوردستان بینوسنەوە و لەگەڵ ناوەن لەگەڵ بەغدا مناقەشەی کەن لەسەر ئاستی پەرلەمان لەسەر ئاستی حکومەت لەسەر ئاستی هەموو دامودەزگاکانی تر بۆ ئەوەی بتوانرێت کێشە و گرفتەکانی ناوچە جێناکەوتکان لەبەر ڕۆشنایی دەستورە چارەسەر بکرێ و زیاتر ئارامی و خۆشگوزەرانی بۆ خەڵکی کەرکووک و ناوچەکانی تری جێناکۆک بگەڕێتەوە. بەڵێ لە ڕووی دیپلۆماسیەوە دەبێت یەکێتی نیشتیمانی کوردستان چۆن پەیوەندیەکانی پەرە پێ بدات؟ ئێمە وەک ئەبینین یەکێتی نیشتیمانی کوردستان هەر لە سەرەتای دامەزراندنیەوە پەیوەندی لەگەڵ زۆربەی وڵاتان و حیزب و لایەنە سیاسیەکانی هەرێمایەتی و دەرەوەشە بووە و توانین بڵین سەرۆک مام جەلال وەک سەفیری گەلی کوردستان و ڕۆڵی دیاری لە چنینی ئەو پەیوەندیانە لەسەر ئاستی هەرێمایەتی و دەرەوە هەبووە و توانی پەیوەندیەکی بتە و دروستکاوە وەکو ئەوەشی کە یەکێتی ئەندامی ڕێکخراوی سۆسیال ئینتەرناسیۆنالی نێودەوڵەتیە کە دەیان حیزبی سۆسیالیست و سۆسیال دیموکرات لەو ڕێکخراوەدا کۆ بوونەوە و سەرۆک مام جەلالیش وەک ڕێزلێنانێک لە خەبات و تێکۆشانەکەی وەکو شەخسیەتێکی کاریگەر لە کوردستان و لە ڕۆژهەڵاتی ناوەڕاست جێگری سەرۆکی ئەو ڕێکخراوە بوو و جەنابی مام جەلال ئەو کاتەشی کە سەرۆک کۆمار بوو دەرگای زۆربەی وڵاتان و کۆشکی کۆماری وڵاتانی بە شانازیەوە بۆ کرایەوەکو ڕەمزی تێکۆشان هەم بۆ گەلی کوردستان و هەم بۆ گەلی عێراق بۆیە ئەتوانین بڵێن جەنابی سەرۆک مام جەلال ڕۆڵێکی دیاری هەبووە وەکو سەفیری گەلی کوردستان و سەفیری ئێش و ئازار و مینەتەکانی گەلی کوردستان و خۆزگە و هیواکانی گەلی کوردستان ئێمە ئەتوانین لەبەر ڕۆشنایی ئەو پەیوەندیانەی کە سەرۆک مام جەلال لەسەر ئاستی هەرێمی و لەسەر ئاستی نێودەوڵەتی چنیوێتی یەکێتی نیشتیمانی کوردستان لە ڕێگەی هاوسەرۆکەکانی و لە ڕێگەی پەیوەندیەکانی دەرەوە ئەتوانێت زیاتر پەرە بەو پەیوەندیانە بکا و پەیوەندیانە زیاتر ببوژێنێتەوە و زیاتر بە خزمەتی یەکێتی نیشتیمانی کوردستان و کۆمەڵانی خەڵکی کوردستان بەکاربهێنرێت. بەڵێ لە بخۆنەغی نێبوونەوەی یەکێتیدا یەکێتی دەبێت چ ئەرکێک بخاتە ئەستۆی خۆی لە بەرامبەر
سی پارچەکەی تری هەرێمی کوردستان کە هەمیشە چاویان لە دەستی یەکێتی نیشتیمانی کوردستان بووە. یەکێتی نیشتیمانی کوردستان هەر لە سەرەتای دامەزراندنەوە هێزێک بووە ستراتیجێکی ڕوونی بۆ پارچەکانی تری کوردستان هەبووە و هێزێک بووە دیدی و تێڕوانینی کوردستانی هەبووە. ئەمینین لە سەردەمی قۆناغی شاخدا هێزی پشتیوان بووە بۆ کوردەکانی ڕۆژهەڵات و لە سەردەمی ئازادی و لەم کاتەشدا هەمیشە بڕوای بەوە بووە کە ئەبێ کێشەی گەلی کوردستان لە پارچەکانی ترا بە شێوەی ئاشتی و دیموکراسی هەڵبکرێت، چونکە وەکو زۆر جار ئاماژەی بێکرێت چەندین بیرمەندی جیهانیش ئاماژە بەواکەن تا کێشەی کورد لە ڕۆژهەڵاتی ناوەڕاست چارەسەر نەکرێ، مەنتیقەی ڕۆژهەڵاتی ناوەڕاست ئارامی بەخۆیەوە نابینێ. بۆیە یەکێتی نیشتیمانی کوردستان هەمیشە دید و تێڕوانینی ئەوە بووە کە پارچەکانی تری کوردستان ئەوە کوردستانە و دید و تێڕوانینێکی نەتەوەیی هەبووە، هەمیشە پشتیوانی خەباتی ئەو پارچانە بووە کە بە شێوەی ئاشتی و بە شێوەی دیموکراسی و بە شێوەی پەرلەمانی کوردستان مافی ئەو گەلی کورد لە و پارچانە جارێکی تر لە ڕێگەی ئەو خەباتە پەرلەمانی و خەباتی مەدەنی و خەباتی ئاشتیەوە بەدی بێ و یەکێتی نیشتیمانی کوردستانیش پێشتر و ئێستا و لە داهاتوشدا هەر بە دڵسۆز و وەکو هێزێکی نەتەوەی و نیشتیمانی بۆ گەلی کوردستان لە سەرانسەری کوردستانی گەورەدا ئەمێنێتەوە. بەڵێ، سوپاس بۆ بەڕێز خەلیل عەبدوڵا نوسەر و ڕوناكبیر کە ڕاستەوخۆ لە ستودیۆکانمان لە هەولێر.